لە هاوتەمەنەکانی خۆت لە هونەرمەندان هەتا ئێستا پەیوەندی لەگەڵ چیان ماوە هاوڕێتی لەگەڵ ئەمان لەگەر هەمووان ئەمەن هیچ لەگەر هیچ هونەرمەندێکی ڕۆژێک لە ڕۆژان بینیم تێک نەچووە نەباسی کەس دەکەم بە خراپە ئەوەی بێتە سەرزارم بیناسم باز بکرێ بە باشی باسی دەکەم کێشەم نەبووە ئیشی خۆم کردیە مەسەلەن سەشان و دەودەوانم لەگەر خەڵک نەکردی ئەوم نەکردیە لەبەر هەندێ لەگەر هەموو هونەرمەندان برادرم بگەینە لەگەر هەر هونەرمەندێک بگەینە یەکدری ماسکردن و قسەی خۆش و زکرات و ئەوانە باشترین هاوڕێژیانت بۆ نمونەگەر دەردەدڵە شتێکی خۆتی لەکن باس بکەی وەڵام من هاوڕێ دووسێ هاوڕێم هەیە لە ناو هونەرمەندان یەک لەوانە مامۆستا هیوا سوعادە کە هەفتەی زارێک دوزار دەسپێسا ئەوڕۆ لێ منای بووم بەداخەوە کوڕەکەی لەدەستدا و ئەمە زۆر خەمبار بووین زۆر ناخۆشە دووەم بەکر معروف کە تەڵەبەکی خۆمە لە کاتی خۆی لە مەکتەبێ کە خاڵی ڕێبەرمان پێشکەش کرد بتاقەم لێ بردم لەوێندرێ شانۆگەری دیت و کەیفی هات و زەوقیم پێدا کرد ئەویش بۆ هونەرمەند ئێستا دەردەینێ دەکە سەرسەرەی دەردێنە ئەو دەکە ئیخراز دەکە ئەو دەکە دائیمان دێ یعنی ڕۆژانە دێتە دووم پێکەوە دەچینە بازاڕی علی ئەحمەد هەروەتر برادرمە و هەر دایم پەیوەندیمانەیە و تەلەفۆن و یەکتری دەکەین دوسێ شەو لێ پێش قەدەرەگەیان میشنە دە پازە ڕۆژێک ئەمن و دلشاد تۆفیق و سوام حەسەن و غازی شینە و ئەوانە چوینە ماڵیان شەوێ دانیشتین گۆرانی مەم و قسەی خۆشمان کردو پەیوەندیمان نەگەر هەموو هونەرمەندەکان خۆشە خاستن ئەمن بە تایبەتی حتا ئێستا بەرنامەزێکمانەیە بە منیان گوتیان وەڵی مامۆستا حەز دەکەین سەردانی هونەرمەندان بکەین وەڵام منیش هەندێک گوتم کاکە مەفروضە ئەوان بێنەکەنە من بەهان لەموان بە تەمەنترم دەبێ ئەم بسمەکردیان على كل حال من ئەو تەواضعش دەمێنم قەیدی ناکە کاکە کەینی ویستانە من حەزرم مامۆستا باسی هۆڵی گەلمان کرد باشە لەوێش کۆمەڵێک هونەرمەند هەبوو کە بەردەوام گۆرانیان دەگۆ بۆ نمونەوەکو تەحسین تەها و ڕەسوول گەردی و کۆمەڵێک تاهر تۆفیق و فواد ئەحمەد و شەمال سایب و عەبدوڵڵا دولسۆز و ئەوانە هەمویان ناسیاری من بوون هەمویان بەرحەوام لەگەریان هەبوو خۆشەویست بوون سەردانم دەکردن یەکترمان دەدی لە زۆر مناسەباتان ئەوە دائیمەن کە ئەوانە داهات گۆران دەگۆ قاپڕ دەبوو بەڕاستی ئەم بخۆم بە تەبیعەتی خۆم هەر لە گەنجی و حەزم لە گۆرانیە لە کاتی خۆی زۆر حەزم لە گۆرانی فەریدی بۆ ئێستا گۆرانێکی فەریدی هەیە ئەحبابینایە عێن ئەمن کوردیشم لەگەر گوتیە دەزانین لۆمان بری مامۆستا ئەحبابینایە عێنی ماهومانە أحبابنا عيني ما همانا رحنا وراحوا عنا ما حد منا تهنى عيني يا عيني عيني يا عيني دسمها ولرجعنا قالم لديارا بابرزي قال والله خمل الضمبارا هولير شارك جوانا هولير شاري خومانا جوانا زور جوانا جوانا زور جوانا في كل يوم شوي إليهم روح يا نسيم الله سلم عليهم نفسي أشوفهم مرة نفسي أشوفهم مرة والفرقة صعبة ومرة عيني يا عيني عيني يا عيني هستا لا خيب الجناب زانات مداوي لا قرداني زردد والله دومات مداوي هولير شاري خومانا هولير شاري شي زوانا زوانا زور زوانا ئەیا خۆ دەنگت هەر خۆش بی مامۆستا هەر ساغ و سەلامەت بی